ڕەشماڵی ئەم شەومان لەگەڵ دوو خۆشەویست دوو ئازیز کە بە دەنگەخۆشەکەیان بەهاری ئەم ساڵمان بۆ گەرم و گوڕترەکەن. تەنیا خۆشی من نازانین تۆ بیلاژینە لەسەر چیڕەنجای بێوەفا دڵت خەمگینە. سەرەتای دەستپێکردنی کاری من ئەگەرێتەوە بۆ ساڵی 1986 و 7 و ناوە سوێن دەخۆم بازەر و گیانە بە باڵەخانەیە دەر خیابانە گەنجێگا وتی کاکە بەرگ نەبێ گۆرانێکی دانەدانە خاڵدانەدانەمان بۆ بڵێ کاکسوانش تۆزی خۆی جەوین و بێتاقەت بوتی وەڵای قوربان بەس بە جملە هەمانە چۆبی کێشەکە گۆرانی بۆ تۆڵێم چۆبی کێشەکە گۆرانی بۆ تۆڵێم ئەو شانە داڵتەکێنا لە دەوری باڵا گەڕێم. کاک لوقمان ئەو کاتە وا بوو مەسەلەن منە بوون تایە مەسەلەن هەی لەو مەسە چاوە کوڵمەت کوڵپەی سەیداوە کاک لوقمان بە برا گەورەم داناوە چیە ناری جوانی شاری سلەیمانی زانم کە حەیاری بادوم مەکە یاری شێتت کردم بە چاود بە